بەتی ئەوی کا فەرمە بۆچی خی گەورە خۆی پیشانی ئێمەناە بە نمونەیەکی ئەنیشتین وەڵامەکەی ئێمەوە لە ئەنیشتینیان پرسی پێش ئەوەی کە لە دەستی نازیەکانی ئەلمانیا ڕابکە توانیوەمووتان نەزان ئەنیشتین خەڵکی ئەلمانیا بەڵام ڕای کرد لەبەروی کە ئەسڵی جوولەکە بوو ترسا لەوێ بۆ نمونە ڕای کرد بۆ ئەمریکا بارحەڵ لە ئەمریکا پرسیاریان لێ کرد لەوەی کە ئایا تۆ بۆچی ئێمە خوانابین تۆ عالمێکی گەورەی تۆ عالمێکی فیزیایت بۆچی خوانابین جوابێکی زۆر جوانیەوە ئەنیشتین ئەو پیاوە بەرزە نازانم ناوی چی ناوی خۆی وت ناوی سەرکان بوو بەڵە خۆشە خۆی دایمە ناوی کەسەکە بێت بۆی قسەکە بزانەکە بۆ ئەریەکە مەسەکەم ئەوەیە تەنها کاک سەرکان گیان ئەنیشتین جواب عینەن ئەم پرسیاری تۆ لە ئەنیشتین کرا پرسیارەکەی ئەوت بۆ هینەکە مشکم عیلاقی بەخواوە هەیە خوایش هەموو جیهانتیایە مشتەرەکە ڕاستە پێناسەکەی مەقاتیە ئەکشێ بەڵام هەمومان بڕامان بخوا هەیە زۆر کەم کەسێ لەسەرم عەزاب ڕای بخوانە بێت مەگەر گێر عینە خەڵک زۆر زۆر هەموو بڕای بخوا هەیە لە ئەنیشتین پرسی وتیان ئەگەر ڤایرۆسێک تەن تۆ بڕات بخوا هەیە وتی من بڕام بخوا هەیە وتیانەی بۆچی نایبینین ئەم پرسیار ئەمە وەڵامی پرسیارەکەیە وتی ئەگەر ئێمە ڤایرۆسێک بە تاڵی قژی ئینسانەوە ئەگەر ڤایرۆسێک بە تاڵی قژی منەوە لە ڤایرۆسەکە یا لە میکرۆبەکە بپرسین ئایا تۆ بەکوێوت ئەڵێ منەوە تام لە ناو دارستانێکە ئەمە نەسی قسەکەی ئینیشتینە ئەڵێ منەوە تام لە ناو دارستانێکە لە ناو دارستانێکی زۆر گەورە و چڕ و پڕە لە ناو ساحەیەکی گەورە و لە ناو زەویەکی گەورە بەڵام ئەگەر بێی بۆی چی بکەیتەوە بۆ ئەم میکرۆبە بڵێ تۆ بە تاڵی قژی مرۆڤێکوی ئەم قژە کچووکترین ئەندامی لەشی ماکوان پاشنگایەوە ماکوان قژی تری زۆرە میتری زۆرە سەری هەیە گوێچکەی هەیە لوتی هەیە ڕوومەتی هەیە دوایەوە بۆشی کەیتەوە ئەمە جسمێتی ئەمە باڵێتی ئایا ئەو ڤایرۆسە ئەتوانێت تۆ ببینێ بە چاو تاکو بڕوات پێ بکە ئەوان جارێ مەمەسەکە لە بڕوات پێکردنایە وتیان نەخێ لەوتی خوای گەورە نیسبەتەن بۆ ئێمە ئێمە وەکو ڤایرۆسەوە ئەو ئاگای بە حرەکات و سەکەناتی ئێمەوە هەیە چونکە خوایە بەڵام ئێمە ناتوانین خۆ ببین باش تەوان ئێمە لەم دنیایە خوا نابینین وەکو موسڵمان باسی موسڵمانەکەن ئەگەر جەناب ئینشاءڵڵا خوای گەورە هیدایەتی یایت و لەم گومانە نەجاتت بدوعای خێری شلبۆکەم کە لەم گومانە نەجاتت بێ ئینشاءڵڵا برا بەڕێزەکەم خوای گەورە دڵ و سینە و فراوان بکات بۆی بە حەق ئەم ئیسلامە وەربگری ئێمە هەمووان خوا بینین پێغمبەران ئەبینین و سەحابە ئەبینین و هەمیان ئەبینین هیچ شتێکی شاراوە نانێنێ تەنها لەم دنیایە وەکو هۆکارێکە بۆ ئەوەی بگەین بۆ قیامەتە خوای متعال خۆی پیشانی ئیمانداران ئەیە کەشەفە ڕەحمان و عەلا وەجهی الکەریم هەمومان خوابین هەرچی ئیماندارە خوابینێ ئیلا ئەو کەسانە کە بێدین و قواناسن عقوبەی ئەوە درن کە خوا نابینین بەڵام ئێمەی ئیماندار خوابینین قسەی لەگەڵا ئەکەین خوای گیان تۆ چۆنی بۆمان باسکە لەکوێنەبووی هەرچەند ئێستاش بەشێکی بۆ باس کردوین بەڵام زیاتر لە خوای متعال ئەو شتانە ئەبینین و خوای گەورە وەکو خۆی ئەبینین کە خۆیەتی جەللەوەکودا بەڵام لەم دنیایە نایبینین چونکە بۆچی نایبینین لەبەرەوەی ئەگەر ئێمە خوامان بینی هەموو مەلائکەتمان بینی هەموو شتێک بەهەشت و جەهەنممان بینی هەموو شتەکان کۆتایی پێهات ژیان هیچ معنایەکی نامێنێ و لەگەڵ ئەوەیشا ئیمان هیچ معنایەکی نامێنێ ئێمە بۆیە پێمانوتی ئیماندار فەرقمانەیە لەگەڵ مارکسیەکانە فەرقمانەیە لەگەڵ مولحیدەکانە لەبەرەوەی شتێکمان زیایە هەیە لەوان پێوتی ئیمان ئیمانیش پێناسەکەی لە قورئانە خوای گەورە بۆی کردوینە فەرمێ ئەلەذین یؤمنون بالغەیب ویقیمون الصلاة واتە ئەو کەسانی کە بڕوایان بە هەواڵێک هەیە غەیبیاتە لەلای خواوە هاتووە ئیمانیان پێهێناوە فەرقی ئێمە کە لەگەڵ کەسێکە پێوتی ئیماندار ئەوەی کە بە ئیمانەکەمان خوا هەناسین پەیوەندی لەگەڵا ئابەسین ئەو ئیمانیش وەکو ئەوە وایە من بە جەنابت بڵم بڵم خوا بێ زەحمەت کاک سەرکان تامی مۆس چۆنە تۆ هەرچی بۆ مۆسف بکەین یا بڵێ تامی و سێو چۆنە تۆ لەوانەی بڵێ شیرینە کەسێکی تر بڵێ ناترشە کەسێکی تر بڵێ ناسوێرە بەڵام ئەڵێ کاکە سێوەکە بخۆ تا تامی سێوەکە بزانی تامی ئیمانی ژوایە تا سەحەبی ئیمان نەبی نازانی تامی ئیمان چییە هەر وەکو ئەو تامانەی مەنگۆیەک سێوێک پرتەقاڵێک هەنارێک ناتوانی وەصفی تامی بکەی مستەحیلە هەتاکو لە دەمی خۆتانە بێ من و تۆ هیچ کەسێک ناتوانێت
وصفي تام بك شونك تام إلا وصفي اشتكاكين وصفي سيوكين وصفي قبالكي أكين هش كاتي تشتاق أخوي كتامك إلا دمت علي نكهكي لنكهي سيوكي تامك إلا تامي سيوكي المهم كما تخوي قول أبويا نابينين لبر أو إما نسبة إما بوخوي متعال زور لو بشوثين كخوي قول لم دنيا ببين برام لقيامته أو توانا وهيزو السيستمي كفي معنا بخشي فعين نقلع ببين أما خاليكم خالي دوم يعني قسيركي أديسون بويا المو أديسون ليان ترسيد تو بوچی خوانا بینی بوچی خوانان بوچی خوا خوب شاند نه تو کبروات بخوا دیسون برای بخوا هم ویش لولا ما وقتی من کاربام درست کردو من باش کاربا آناسم بلام کاربا اتوانی من بناسی و کو خوام میکن نه وقتی دخکوات همو درست کرایه بود درست کرایه کی تری وای من بود رونه کامو لهمو دنیایا لهمو جهانا دائما کسی کشته درست که خویش تک باج آناسی بلام درست کرایه کی او کو خوی ناناسی که هی كواتا بيويسد بويك أو خويت بيبناسيني مخ خالقك أخوي بمخلوقك بناسيني ودام رمي وبالسالي يكم